جا بۆی کە زیاتر لەسەر بابەتەکە قسە بکەین، گفتوگۆ بکەین، ئیمان هەڤاڵ، ڕاهێنەری لەشجوانی و ئاکۆ مستەفا، ڕاهێنەر و هەروەها چارەسەرکاری فیزیایی یاخۆ فیزیۆتراپی ئەم بەیانییە لەگەڵ ئێمە ئەبن، زیاتر پرسیاریان لێکەین، ئەوانەی کە حەزە وەرزشن ئەم بەیانییە بە دیار ئێمەوە دابنیشن، دوو پسپۆڕی تایبەتمان لەگەڵە، هەر یەک لەوان ئەتوانن بە باشترین شێوە وەڵاممان بدەنەوە بۆی کە بزانین ئەم پێکانە وەرزشیانە چین، تا چەندە گرنگە وەرزش بکەین. لە کاک ئاکۆ دەست پێکەم. بەڵێ. کاک ئاکۆ بۆچی ئەوانەی کە بۆ یەکەم جار دەست بە یاری وەرزشی ئەکەن تووشی ئازاری ماسولکەکان ئەبن یاخود تووشی پێکان ئەبن؟ خۆی یەکەم جار کە دەست بە وەرزش دەکەی یەکەم ڕۆژ هەموو کەسێک تووشی ئەو حالەتی دەبی، ئەو حالەتە پێی دەرێن DOMS، تەشەنوجێکی خەفیفە، جێی مەترسی نییە، ینی بە ماوەی چەند ڕۆژێک ینی هەندێک کەس هەیە کە دەڕۆنە وەرزشی تووشی تەشەنوج دەبن واز دێنین. بەخۆی وا باشە لەسەری بەردەوام بی لۆی کە چکە چەند ڕۆژەکە بەردەوام دەبی دوای بەخۆی لا دەکەوی، ینی شتەکە جێی مەترسی نییە. وەکو پێکان ئەمە بابرێن حسابی بۆ ناکەین، شتێکی normal ە، زۆر normal ە. باشە خاتو ئیمان، بۆچی ئێستا زۆربەی خانمان ئەبینین دێنە هۆڵەکانی لەش جوانیەوە پس نەڵێن چاو لە چاوکەریە لەبەرەوە دێن؟ نا باش. لێرەوە من وەکو ڕاهێنەرێک زۆر دڵخۆشم بۆ باردۆخی ئێستای ئافرەتان. باش. سەرباری کاری ڕۆژانە و سەرقاڵی ڕۆژانەیان توانیوتیان کاتێک بدۆزنەوە بۆ وەرزشکردن. بێگومان ئەوە گرنگیەکی زۆری هەیە، چونکە وای لێ هاتووە ئافرەت زیاتر بێتە ناو بوارەکە. دەگەڕێتەوە بۆ چ؟ لەبەرئەوەی بەرچاوڕوونی ئافرەت زیاتر بووە و گرنگی وەرزش زیاتر دەزانن، چونکە وەرزش گرنگیەکی زۆری هەیە لە ژیانی ڕۆژانەیان، کارەکانیان بۆ ئاسان دەکات. جا ئیمان لە ناو هۆڵەکانە بە جدی گرنگی بە وەرزشەکە ئەیەن یان زۆر بە سوکی تەمرینەکان ئەکەن، زۆر بە گرنگی بە دەم تەمرینەکان و ناویان بە بەردەوام ئەم تەمرینانە ئەکەن یاخود دائەبڕێن جار جار پارچە پارچە چۆن ئەڵێ پچڕ پچڕ دێنەوە؟ لە هۆڵەکەی خۆمەوە دەبینم. باشە. بێگومان ئەوەی کە دێتە ژۆرێ یەکسەر ئەو تەمرینە کامەی باشە، کامەی زیاتر ئیسفادەی هەیە، کامەی زووتر لەشم جوان دەکا، لەوە با دەست پێ بکەین. نا زۆر بە پێچەوانەوە، بگرە کەمتر قسەکردن و کەمتر چاولێکەری و کەمتر دانیشتنە، بگرە تەمرینکردنە لە هۆڵەکەمان. زۆر باشە ئەگەر وایە. کاک ئاکۆ ئێستا زانیمان کە خانمانیش وەکو پیاوان زۆر گرنگی بە لەشڕێکی خۆیان دەدەن، بەشێکیشیان ئەسەن بۆ لەش جوانی ئەچن نەکەر تەنانەت لەشڕێکی بۆی کە لە پاڵەوانێتیەکانیش بەشدار بن. لە ڕووی پێکانەوە یاخود لە ڕووی ئازاری ماسولکەکانەوە کە دروست دەبێت لە ژنان و پیاوان هەردووکی وەکو یەک وایە؟ خۆی ئەگەر بێن باسی پێکانی بکەین، پێکان چییە؟ پێکان بریتە لە برینداربوونی شانەکی لەش، ینی ئەو شانەیە با بڵێن چ تووشی پێکان دەبی، ئێسک تووشی پێکان دەبی، تووشی شکان دەبی، ligament ەکان تووشی بەستەرەکان تووشی پێکان دەبن، تووشی پچڕان دەبن، tendon ەکان تووشی پێکان دەبن، پێست تووشی پێکان دەبی. ئەو پێکانە لە کاتی لە وەرشەک لە بۆ وەرشەشکە دەگۆڕێ، بۆ نمونە لە تۆپی پێ دەگۆڕێ لە بۆ لەشجوانی. ئێمە ئەگەر باسی لەشجوانی بکەین، ئێمە باسی لەشجوانی بەڵێ، چۆن خۆمان پارێزین لە پێکان، حەزم لێ ئەو مەوزوعی باس کەم. بەخۆی وەرزش چۆن دەست پێ بکەین؟ یەکەم جار یەکەم جار خۆمان گەرم دەکەین، warm up ەچی دەکەین لۆی کە لێدانی دڵمان بگەینە ئاستی ئاستی وەرزش باشە. پاشوی stretch ی دەکەین، stretch زۆر گرنگە لە بۆ یاریزان چونکە دەمان پارێزی لە پێکان. پاشان ئەو وەرشەی کە لە بۆ دانرایە ڕاهێنەرەکە لە بۆی نووسی دەست پێ دەکەی، پاشان cool down ی دەکەی، خۆ ساردکردنەوە. ینی لە هۆڵەکانی لەشجوانی ئەو بەشە زۆر پشتگوێ خرایە بەڕاستی. پاشان خۆت دەگۆڕی دەڕۆی لەو حل لەو لێرە چۆن وا بکەین تووشی پێکان نەبین ئەگەر ئەو بەو step انەدا بڕۆین؟ باشە کەواتە چی هۆکاری پێکانە کە چی بکەین کە تووش نەبین؟ بەڵێ کۆمەڵێک هۆکار هەیە کە لە ناو هۆڵی لەشجوانی تووشی پێکان دەبین. یەک لە هۆکارەکان overuse ە، یانی زیاد بەکارهێنان، ینی بەبێ بەرنامە زۆر ئەوکەی دووبارە دەکاتەوە. دووەم نەبوونی تەرکیز، کاتێک کە یاریزانەکە بابرێن قورسایەکی بەدەستە یان حرەکەکی دەکا تەرکیزی نییە، تەرکیزی لەسەر وەرشەکەی خۆی نییە، لەو حالەتەی تووشی پێکان دەبی. یان زۆر جار حرەکەی هەڵا، جوڵەی هەڵا تووشی پێکارمان دەکا. ئەو شتانە هۆکارن زۆر لە بۆ یان ڕۆژانەش لە ناو هۆڵەکان دووبارە دەبنەوە کە تووشی پێکانمان بکەن. باشە دێمە سەر دواتر دێمە سەر باسی تەواوکەرە خۆراکیەکان، بەس بە ئیمان پێمان بڵێت ئەو خانمانەی کە بەشدار ئەبن لە هۆڵەکانی لەش جوانی لە ڕووی تەمەنەوە ئێستا بەشێکیان هەیە پزیشک ئەوەیان بۆ ڕێنوێنی ئەکات یاخود ڕاوێژی پزیشک وایە کە بچن بۆ هۆڵەکانی لەش جوانی. ئەو خانمانەی کە دێن تا چەندە ئەتوانن لەگەڵ بارودۆخەکەی کە لەناو هۆڵی وەرزشیایە خۆیان بگونجێنن چۆن ئەتوانن ئێوە ڕێنوێنیان بکەن چونکە ماوەیەکی زۆرە تقریبان چل ساڵێتی 45 ساڵی 50 ساڵێتی اینجا دێتە هۆڵێکی لەشجوانی ئایا سوود وەرەگرێت لەوە؟ لێرەوە دڵخۆشەشی زیاتر هەیە لە بابەتەکە لەبەر ئەوەی هیچ تەمەنێکی دیاریکراو نییە بە هەموو تەمەنەکەوە سەردانی هۆڵەکان دەکەن پیر گەنج منداڵ کە لەو تەمەنەش سەردان دەکات بێگومان ئیسفادە دەکات بێگومان سوودی پێدەگەیەنی لۆ لەبەرەوەی هۆکاری جیاوازیان هەیە لۆ بەشداریکردن ئەوەی کە دێ لۆ چارەسەر ئەو ڕێنوایی کە پزیشک دایتێ هەر لەسەر ئەو بەرنمەیە دەڕوا بێگومان لەژێر سەرپەرشتی ئێمەوە ئەمەش یارمەتی دەدەین و ئەو چارەسەرانەی دەدەینێ کە پزیشک دایتێتی. باشە ئەی ئەو منداڵانەی کە ئێستا بزانین کە خانمانی کە ئەچنە تەمەن لەبەر زۆربەی زۆریان لەبەر کێش زۆریە یاخود ئارترۆزیان هەیە یاخود شتێکی دیکان هەیە بۆی کە بەیواشی چۆنەڵە وردە وردە چالاکیەکانی خۆیان دەست پێ بکەنەوە هەدێن بەڵام هەندێک منداڵیش دێتە هۆڵەکانی لەشجوانی بازن کێشەی مناڵەکان چییە کە سەردانی هۆڵەکانی لەشجوانیەکەن بۆ زۆربەی زۆری قەڵەویە کێشیان زۆرە بەڵێ لەبەر ئەوەی لە ئێستادا تەکنەلۆژیا دەستی بەسەرداگرتیە تەکنەلۆژیا و خواردن هەر کاتێک کە منداڵەکە لە دیار ئایپاد یان لە دیار مۆبایلیە تەمشا دەکا و ئاگای لە خواردنەکەی نییە ئەوە دەکات زیاتر خواردن بخوا و ببێتەوە کاری قەڵەوی و جوڵەشیان نییە. منداڵەکان زووتر سوود وەرئەگرن یاخود خێراتر ئەگەنە ئەنجام یاخود کەسانی دیکە منداڵەکان و تەمەن مەسەلەن تەمەنێکی دیاریکراو نییە بری ئەوە زیاتر سوود دەبینیانەوە هەمووی دەگەڕێتەوە سەر بەرنامەی خۆراکی و وەرزشکردن بەس منداڵ زیاتر سوود دەبینی. باش کاک ئاکۆ ئێستا لە پێکانی لەشە میتاپۆلیسمی لەشی کەسێک بۆ کەسێکی تر فەرق ئەکات بۆ نمونە کەسێکی تەمەنی هەبێت لەگەڵ کەسێکی دیکە کە تەمەنی کەمترە لە ڕووی پێکان و لە ڕووی ئازاری ماسولکەکان زۆر فەرق دەکات لۆ چونکە فسیۆلۆژی جسمی کەسێکی کە گەنجە زۆر فەرقیە لە کەسێکی بەتەمەن چونکە زوو چاک دەبیتەوە یانی ڕەد فعلی جسمی زۆر سەریعترە. یانی زووتر تووشە بێ و زووتریش چاک ئەبێ؟ زووتر تووش دەبی چونکە وەرزشی کەسێکی گەنج با بلێن چڕیەکەی زۆر زۆرە باشە بەس وەرزشی کەسێکی بەتەمان لەوانەیە aerobic exercise بی ینی وەرشە هەواییەکان بی یان cardio بی پایسکلە ئەنی ئەمە ناتانین با بلێن کەسێکی بەتەمەن وەرشی زۆر بە قوتی بدەینێ چڕی زۆر بی بەس گەنج گەنجەکە دەتوانین وەرشی زۆر بە قوتی بدەینێ لەو حالەتەی ئیسابەی پێکانی پێکانی گەنجەکەی بە قوترە لە ئیسابەی لە پێکانی کەسە بە تەمەنەکەی وە گەنجەکە زووتر چا دەبیتەوە لە بە تەمەنەکەی. باشە ئەو خاڵانەی کە بە ڕەچاو بکرێن بۆی کە زووتر چاک بێتەوە چییە؟ خۆراکە یاخود دیسانەوە ڕاهێنانی دیکەیە کە پێیان ئەدەن چۆنە؟ زۆر زۆر گرنگە بەڕاستی یاریزان بتانی چۆن مامەڵە لەگەر پێکانی بکە کاتێک کە تووشی پێکان دەبی ڕاستەوخۆ پێویستە هۆڵەکەی ینی بەجی بێلی ئەوە خاڵی یەکەمە زۆر کەس هەیە هەست بە ئازارێکی دەکا یاڵی دەڕوا شتێکی وانە دوای شتەکەی لێ گەورە دەبی پێکانەکەی لێ گەورە دەبی لەوانەیە شتەکە زۆر بە ڕێسەکی کەم چابیتەوە کاتێک کە ڕێستی وەردەگری ئەگەر دنیا بوو با برێن شکان بوو یان شتە چوا بوو زۆر گرنگە کەسەکە جوڵەی نەکە لۆی کە پێکانەکەی لێ گەورەتر نەبی و ڕێز زۆر زۆر میمە خاستەنەکە پێکانەکە ماسوولکە بوو ڕێز زۆر میمە خواردن زۆر میمە زۆر گرنگە پرس بە دکتۆر بکرێ ینی خۆی بە دکتۆر پیشاندە لۆی کە ڕێنمایی ئەو ڕێنمانە بداتە ئەو کەسەی کە لە بۆ پێکانەکەی باشە. زۆر چاک باش دێمەوە سەر ئەوەی کە بزانین چ خواردنێ بخوات بەڵام ئیمان ئەو کۆرسانەی کە بۆ خانمان دائەنرێت تا لە سەرتاوە چۆن دەست پێ ئەەکەن لەگەڵیانە دە ڕۆژی یەکەم هەوڵیەوە دێت ئیختیباری بکەی بزانی ئەمە چ ڕاهێنانێکی بۆ باشە یاخود نە یەکسەر کە دێنە لاتان داخلی کۆرسیانەکەن نا لەبەر ئەوەی هەرکەس کە لە بیدایەتەوە دەست پێ دەکا هیوامان هەیە یاریزانی وامان هەیە قەت لە ژیانی وەرزشی نەکردووە ناکرێ یەکسەر بە خێرایی داخلی کۆرس بکەیت نا چەند ڕۆژێکی بدایەت هەم ئیحمایە لۆ جسمی و هەمیش فێرکردنی تەمرینەکانە لەبەرەوەی کاتێک کە دەست پێ دەکات دەبی بە تەرکیزێکی باش و لێزانینێکی باش لە تەمرینەکەی دەست پێ بکات لەوەی دووربی لە پێکان باشە ئێستا لە هۆڵە لەشجوانیەکانە جگە لە ڕاهێنانی لەشجوانی زومباش ئەکرێت تا چەندە سوودی هەیە ئەوەی کە دێتە ناو کۆرسی وەرزشیەوە دەبێ و پێویستە بێتە ناو کۆرسەکانی زومباش؟ بەڵێ لێرەوە زومبا وەکو حەز و ئارەزوەک دەیبینم پاشان دەگەڕێنەوە سەر وەرزشکردن بێگومان هەر بەشێکە لە وەرزشکردن چونکە کاتێک تەمرینە هەواییەکان دەکەی لێدانی دڵ زیاد دەبێت دەبێتەوە ئەوەی چەوری بسووتێ کەواتە ئەویش سوودی هەیە لە وەرزشکردن و ئەو کەسێک کە دێتە هۆڵەکانی وەرزش حەز و ئارەزووە جاروێ دێتە بەشدار دەبێت لە کلاسەکە و جاروێ بەشدار نابێت لە کلاسەکە یعنی مەجبوری نییە کە ئیلا بێت بەشداربی لە باشە دەڵێن زۆمبا ماسولکە شلەکاتەوە تا چەندەوە دروستە؟ نا دروست نییە هیچ کاتێک ڕاست نییە بگرە زۆر جوان ماسولکەی دەردێنی لەبەر ئەوەی چەوری لەشت ناهێڵی باش کاک ئاکۆ بابینە سەر خواردنەکان و تەواوکەرە خۆراکیەکان لە کاتی پێکان یاخود ئازاری ماسولکەکان کە دروستە بێت دوای ڕاهێنانێکی زۆر سەخت ئێمە پێویستمان بۆیە کە ئاوێکی زۆر بخۆی خواردنێکی باش بخۆی لەگەڵ ئەوەشا زۆربەی خەڵک خۆی ئەپارێزێت لە بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان. تەواوکەرە خۆراکیەکان تا چەندە گرنگن؟ ئایا مەترسیان هەیە؟ بەڵێ ئەگەر باسی تەواوکەرە خۆراکەکان بکەین تەواوکەرە خۆراکەکان یەکەم زات لۆ دروست کرایە لۆ پێویستە یاریزان بیخوا یعنی کاتێک کە تو بابرین کاتێک کەسێک دەستا هەوڵی لەرزوانی ئامانجێکی هەیە ئایا ئامانجەکەی خۆ لاوازکردنە ئایا ئامانجەکە خۆ قەڵەوکردنە ئایا پێکانێکی هەیە ئایا دەیەوێت بەشداری پاڵەوانەتی بکە لەو حالەتەی ئەو ڕاهێنەری کە وەکو ئیماخانی ئەوانە لە بۆی دیاری دەکەن کۆرسەکەی کەسەکە ئامانجەکەی خۆی بە ڕاهێنەرەکەی گوت ئەو کاتە ئەتوو وەزنی خۆت ڕۆژانە ڕێژەیەک پرۆتین پێویستە ئەو ڕێژەیە لەوانەیە لە خواردنی خۆت بەدەستی نێنی کاتت نییە بێمەجالی لەو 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 کاتەی لۆیش پێی دەرێن تەواوکەری خۆراکی چونکە ژەمەکت لە بۆ تەواو دەکات تۆ پێویست بە 200 غرام پرۆتینە لەوانەیە بتانی 150 غرام پرۆتینی لە خواردنەکانی خۆت وەگری ڕۆژانە سێ جەمە چار جەمە 50 غرامەکەی دی ئەتو کاتت نییە بێمەجالی لەو حالەتەی و لە تاوکەرە خۆراکیەکان وەردەگری تاوکەرە خۆراکیەکان بەڕاستی هیچ زیانێکی نییە بەڵام پێویستە کەسی پسپۆر لە بۆ دیاری بکە یعنی کەسەکە ڕاهێنەرێکی پیشەگەر بی یان دکتۆر بی یعنی لە خۆتەوە نەیخۆی باشترە وام پێ باشترە باش زۆر چاکە جا دواتر دێمە سەر وزە بەخشەکانی باش ئەو خواردنانی کە وزە بەخشن ئیمان خان ئێمەی خانمان ئەزانین کە لە ئێمەیا سوڕی مانگانە هەیە ئەوانەی کە بەشدارە بن لە هۆڵەکانی لەشجوانی بۆ ماوەی هەفتەیەک ڕەنگە زیاتر یاخود کەمتر سەردانی هۆڵەکان ناکەن ئەوە تا چەند کاریگەریە بێت لەسەر ئەو سیستەمەی کە لێی هاتووە ئایا ئەتوانێت لە کاتێکا با بڵێن ناو سوڕی مانگانەیە تا چەنەم ڕۆژ ناتوانێت بێتە هۆڵەکان و ڕاهێنان بکات؟ دووبارە لە هۆڵەکەی خۆمەوە تەمشا دەکەم و سیستەمی خۆم کافرتێک لە سوڕی مانگانەیە بگرە وەرزش زۆر ئیسفادەی زیاتر و سوودی زیاترە و حەسەب کاتە بۆ چونە هەڵەیە کە سوری مانگانە هەبوو بۆستە هەتاوە هیچ ڕێگریەک نییە لەبەر ئەو لەبەردەم ئەوەی کە وەرزش نەکا بگرە بە عەکسەوە بە پێچەوانەوە زۆر سوودیشی هەیە لەبەر ئەوەی لەو کاتەدا ئەگەر تو وەرزش بکەی ئیسفادەی زیاترە ئازارت کەمترە و کەس لۆ کەسیش دەگۆڕێ کەسی وامان هەیە دوو ڕۆژی بیدایەت زۆر بە زەحمەت دەتوانی هەستی لە شوێنی خۆی ئەلو ئەوەیان نا بەڵام لۆ کەسێک کە ئازاری نەبی بگرە وەرزش زۆر زۆر سوودی هەیە بە پێچەوانەوە من لێرە ڕێنمایی دەکەم هەرکەس لە سووری مانگا نەبی بێتەوە هۆڵەکانی وەرزشکردن نەکدا ببڕێ زۆر باشە وزە بەخشەکان بەڵێ تا چەندە گرنگە ئێمە ئەو وزە بەخشانە بخۆین کە دەستکردن لە کاتێکا ئێمە وزە بەخشی دیکەمان هەیە بۆ نمونە قاوە و خواردنەوەکانی دیکە هەن ڕووبکەینە کامیان باشترە و وزە بەخشەکانی دیکە تا چەندە زیانمان پێگەێنن وزە بەخشەکان بەخۆی کافاینە مەسەلەکە وزە بەخشەکان لە چ کاتێک بەکاردێ کاتێک تۆ لە کاری پاش تەواوبوونی کارەکەت ینی لە ڕووی لە ڕووی وزەوە تۆزە بێتاقەتی باشە وزە بەخشانکەم بەس وەکو ئەوە وایە کە تو هەندێک activity دەداتەوە لە کاتی کە کاتێک وەرزش دەکەی وەرزشەکەی خۆت بەو شێوەیە بکەی کە ئەتوو دەتەوێت باش باشە بەڵام وزە بەخشەکان بە گوێرەی تەمان وەک دێمەوە سەر ئەو خاڵەی کە پێویستە کەسی پسپۆر لە بۆ دیاری بکە ڕاستی وزە بەخشەکان ناکرێ لە خۆتەوە بیخۆی ئێستا هەندێک کەسێ درێم نا وزە بەخش بەکارناینم من پێش تەمرین سێ دنکە خورما یان پێنج دنکە خورما لەگەر قاوەیەک دەخۆمەوە بەڵام کە دەتەوێت وزە بەخش بەکاربینی بەڕاستی لێرەش لێرەش پێویستە پرس بە کەسی پسپۆر بکرێت. تەنانەت بۆ خواردنەوەی قاوەش پێش وەرزش پێویست ناکات. دەستکردەکان دەرێم. بەڵێ دەستکردەکان دەرێم و وزەبەخشەکان لە کەسی ئەوە یاریزانی لەشجوانی پیشەگەرەکان کریاتینیش بەکاردێنین لەو حالەتەی لۆی کە کودرێ ئەدایکی باش بکە لە ناو وەرشەکەی خۆیان وەرشەکەی خۆیان بابرێن سێتەکیان 12 جار دووبارەکردنەوەی 12 تکراڕە هەر 12 وەکو خۆی بکە ئەو کریاتینە یارمەتی ئەو دەدەکە لە سێتی لە تکراری دەیەم و 11 و 12 ئەتوو بتانی بە هەمان ئەو ئەو بابرێن شێوەیە بڕۆی کە لە تکرار یەکەم و دووەم ڕۆیشتی بەو شێوەیە. زۆر چاکە کاک ئاکۆ باسی کریاتینت کرد دەزانین کە کریاتین ئەوەنە بە ئاسانی حل نابێت دواتر لەسەر گورچیلە ئەمێنێتەوە لەسەر سیەکان ئەمێنێتەوە کێشەی تەندروستیش دروست دەکات ئەبێ یەکێک کریاتین بەکاربێنێت کە بەتەمای بەشداریکردنە لە پاڵەوانێتێکی جیهانی مە بۆ کەسێکی ئاسایی ئەتوانین بڵین بەکاری ئەهێنێت یاخود ئیلا و کەسانی کە لە پاڵەوانێتی جیهانەکان وە ئەگەر بەکارهێنرا شێوازی بەکارهێنانەکەی چۆن بێت؟ بەڵێ لێرە کریاتین ئەوانەی کە بەشداری پاڵەوانێتی دەکەن ئەوە بەکاری دەین بەس کە باسی کەسێکی ئاسایی دەکەین پێویستە زۆر گرنگە پێشەوەی کریاتین بەکاربینی بچی لە مختبەرێک فەحسی کلیت بکەیت ڕاستی بزانی کلیت ئایا تەواوە کاتێک کێشە کلیت هەبوو بەڕاستی پێویستە بەکاری نینی بەڵام ئەگەر کێشەی کلیت نەبوو لەو لەو حالەتەی دەتانی بەکاری بینی بەڵام لێرە دووبارە دێینەوە سەر ڕاهێنەرەکەی کەسە پسپۆرەکەی دەبی ڕێژەکە لە بۆ دیاریکە بە جۆری ئامانجی تو ئایا تو ئامانج چییە دەتەوێ زۆر کەسێک کاتی نییە زۆر کاتەکەی زۆر کەمە نیو سەعات یان سەعاتێک لە ناو هەیە دوو سەعات لە ناو دەڵێن تۆ تا کریاتین بەکارنەهێنی ئەو ماسولکەیە دەرناکەوێت وایە ئیمان خان پێکەنێ یانی ئەو بە ئەو بابەتە هەیە بۆیە ڕوو ئەکەنەوە کە تا ماسولکەکان ئەو بەشانی کە ئەتەوێت دەر دەرکەوێت دەرناکەوێت هەتا ئەو کریاتینە مەسەلەی بابەتی کریاتینی وەکو گوتم بە شێوازێکی زانستی ئەگەر لەسەر کریاتینی با بخوێنینەوە کریاتین تەنها پێت دەڵێ performance ەکەت بە جوانی دەکەی ئەدایەکەی ناو تەمرینەکەت بە جوانی دەیکەی ینی کو دەڵێی بێتاقەت نی باشە تکراڕەکان بە تەرکیزەوە دەکەی بەو شێوەیە ینی کریاتین شتێک نییە ینی ئێستا هەندێک شت هەیە با بڵێین لە مێشکی خۆمان کردوومانە بزڵ باش ئەوەیە مەزوع خاتو ئیمان تۆ پێکەنینە بۆ هاتکەوتم تا ئەو کریاتینە نەخۆی ئەو ماسولکەیە دەرناچێت دیارە ئەو خانمانی کە سەردانی لای ئێوەکەن کێشەی ئەوەیان هەیە کە بۆچی زوو ئەو ماسولکەی کە من ئەمەوێت بەرجەستە ببێت دەرناکەوێت یاخود درەنگ ئەگەینەوە ئامانجەی کە ئەمانەوێت دیارە ئێوە زۆر ڕێنوێنی ئەوە ناکەن کە خانمان کریاتین بخۆن. دەربارەی تەواوکەرە خۆراکیەکان دەگەڕێتەوە سەر کەسەکە و ئامانجی کەسەکە باش مەبەستی چییە؟ یاریزانی وامان هەیە لەش جوانی و لەش ڕێکی دێ لێرەوە پێویست ناکە تەواوکەری خۆراکی بەکاربیێنی خلاص زۆمبایە ئایرۆبیکە و تەمارینە هەواییەکانە و دەیکات و دەڕاتە دەرێ بەڵام ئەوەی ئامانجی هەیە ئەوەی ئامانجی بتوڵەی هەیە ئەوەی ئامانجی پاڵەوانەتی هەیە لێرە ئەوە بەکاری دێنی من خۆم یەکم لەوانەیە کە کریاتینم بەکاری نە بەڵام ئەوە ناگەڕێتە قالبی ئەوەی کە ماسولکەکانە لۆ بەدەر بێخی لەبەروی ماسولکە بە هیچ کام لە تەواوکەرە خۆراکیەکان بەدەر ناکەوی ماسولکە بە وەرزش و بە خۆهیلاکردنەوە بەدەر دەکەوی زۆر باشە با بزانم تا چەنە خانمان ڕوو ئەکەنە ئەو هۆڵەکانی لەشوانی وەکە لە پاڵەوانێتیەکانە بەشدار بەڵێ ڕاهێنەر زۆر دەور دەبینی لەبەر ئەوەی ئافرەت کاتێک پاڵەوانەتی و ئەو شتانە دێتە بەرگوێی ترسی هەیە بەڵام ئەگەر ڕاهێنەرێک لۆی ڕوون کاتەوە ئەو شتەوانە پاڵەوانەتی ئاساییە وەک پیاوان بەشداری بکە قوتی خۆت هێزی خۆت بە دەربێخە لێرەوە دوو یاریزانم برد لە بۆ پاڵەوانەتی ئەمن بەخۆم. دوو خانم بەشدار پاڵەوانەتی هێزی لەش بوو دوو یاریزانم برد لە هۆڵەکەی خۆمەوە. بەو بەو هیوای کە هەر بەردەوام بن. زۆر سپاس. کاک ئاکۆ جا پرسیار لە جەنابت ئەکەم ئەویش سەبارەت بە خواردنەوەی قاوە یان هەر خواردنەوەیکی دیکە بێت کە کەفاینی تیا بێت یا وزە بەخشەکان چەنێ پێش چوونە هۆڵەوە ئەبێ بیخوات یا ئایا خواردنەوەی لەناو هۆڵیش ئاساییە ئەگەر بکرێت بازێکمان هەندێک هەیە حەزەکە بە ساردی بیخوات ئایس بێت چۆن ئەکرێت ئەوە؟ بەڵێ سەبارەت بە قاوەی یان ئەو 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 شتانەی کە کافاین تێدایە وەکو چایە بەس قاوە لامیانی زیاتر تێدایە وا باشە 20 دقە نیو سەعاتێک پێش وەرشەکەی بخورێ لەناو لەناو وەرشەکەی ناخورێ ناو وەرشەکە شتی کەمان هەیە بخورێ و بەیانیان ئەگەر تو وەرشی بەیانیانت هەیە زۆر گرینگە بەڕاستی نیو سەعات پێش گەمەی پێش وەرشەکەت قاوەیەک بخۆ یان حەسران پێش وەرشەکەت یان ئەگە و قاوە لە کەسێک لە بۆ کەسی کە دەگۆڕێ ئەنی تەسی ینی کاریگەری کافاینەکەی ناوی لە کەسێکەوە بۆ کەسێکی دەگۆڕێ ینی یاریزانمان هەیە دەرێ من قاوی دەخۆم دەتانم بژنوم شەوان درەنجیش دەتانم بنوم کە بەڵام زۆربەی ڕێژەی زۆرینە دڵ ناتانم بروو لێ وا پێویستە ئەگەر وەرشی بەیانیان هەبوو یان وەرشی عسرانت هەبوو پێش وەرشەکەت بە نیو سەعات دەتانی قاوە بخۆ. زۆر باشە وتم دوا پرسیار وەڵام پرسیارێکی بۆ ترم بۆ دروست بوو کاک ئاکۆ فیزیۆتراپی چیمان پێ ئەڵێ سەبارەت بە وەرزشکردن بەیانیان باشە وەرزش بکەین یاخود کاتێکی دیکە کاتی گونجای وەرزشکردن کەیە؟ بەڵێ سێ کاتی زۆر گونجای وەرشمان هەیە چێشتانان کە پێی دەڵێن سەعات دەوری دە و ئەوانە و عەسران ینی لە بینی جەمەکان و پاش بابرێن نوێژ عیشایان پاش سەعات تەکو نیو دوو سەعات پاش ژەمی ئێوارە بەڵام لێرە پێویستە بزانین کامیان باشترە کامیان باشترە لێرە ئامانجە ئامانجی کەسەکە هۆڵ دەور دەبینی لە کاتی وەرشەکەی بۆ نمونە ئەم بمەوێ کێش خۆم دابەزێنم پێش نانی بەیانیش وەرزش دەکەم لۆ چونکە لەو کاتەی ئەمن کالۆریی زیاتر دەستێنم گەرمۆکەی زیاتر دەستێنم ئەوەی بیەوێ ماسولکە دروستکا کەی؟ ئەوەی بیەوێ ماسولکە دروستکا دەتانی چێشتانان یان عەسران یان ئێواران وەرشەکەی خۆی بکە هیچ کێشەی نییە. زۆر باشە دەستەکانتان خۆش بێ هەردوو میوانی پڕۆگرامی بەیانی 24 ئیمان هەڤاڵ و ئاکۆ مستەفا ئەم بەیانیە میوانی ئێمە بوون زۆر سپاس بۆ ئێوە بۆ هیوایەکە بینەرانمان سوودی تەواویان لە ڕێنمایەکانی ئێوە وەرگرتبێت سپاس. زۆر سپاس بۆ ئێوەش.